ماوەی چەند ڕۆژێکا بە هۆکاری ئەنجامدانی مانۆری سەربازی لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە ئاڵوگۆڕی بازرگانی لە مەرزی نێودەوڵەتی پەرۆسخان ڕووی لە کزی کردووە. دەیان کرێکار و دوکاندار لە سنووری ئەو مەرزە کە کاریان کۆڵبەریە باسەوە دەکەن ئەوان بێکار بوونە بۆی هیواخوازن لە ڕێگەی گفتوگۆ کێشەکان چارەسەر بکرێن و ئەوانیش دەرباز بن لە بێکاری. داوای ئەوەکەین مەرزەکەمان وەکو جای جاران ئاسایی بێتەوە، وەکو جای جاران خەڵکەکە بژێوی ژیانی دابین بک لە مەرزە. ئێمەش چەند کرێکارێکی نێرەوەکو بار نەخڵەکەین ئەو دیوە نانمان لەسەر ئەم مەرزەیە، ڕۆژانە بژێوی ژیانمان لێرێ هیوادارین وەکو جای جاران ئەم مەرزە جای جارانی پێبێتەوە. ئێمە داواکەین لە حکوومەتی یاریە گفتوگۆ بکەن لەگەڵ جەماعەت ئەو دیما تۆزەکار ئاسانی بۆ ئێمە بکە لەبەرەوە کرێکاریە زۆر ئیشەکەی ئێمە کز بووە، کرێکاریە زۆریش لێرە هەیە بۆ بژێوی ژیانیان لێرەن. ئەگەر ئەوان گفتوگۆ نەکەن هەڵبەتە ئیشەکان ناڕاتە ڕێوە. یەکێک لە نوێنەرانی بازرگانانی مەرزی نێودەوڵەتی پەرۆسخان ئەوە ئاشکرا دەکا ئەگەر سەدان کرێکار و دوکاندار لە مەرزی نێودەوڵەتی پەرۆسخان لە دیوی هەرێمی کوردستانەوە بێکار بووبێتن بە هۆکاری لاوازبوونی ئاڵوگۆڕی بازرگانی و ئەنجامدانی مانۆڕی سەربازی ئەوە زیاتر لەو ژمارەیە لە دیوی کۆماری ئیسلامی ئێران بێکار بوونە. تەحدیدەن تەقریبەن لە ئێرانە لە سنووری خۆمان احتمالە دەور 250 کرێکارێکمان ئیشکا لە دیوی ئێران و نزیکەی 7000 کرێکاری لەسەرە و 3800 کۆڵبەری لەسەرە. بەڵێ، ئەم خاڵە سنووریە دوولایەنە ئەگەر دابخرێت زەرەرەکەیەتی و بەس زەرەری زۆری بۆ دیوی ئێرانە و ئێمەش هیوادارین ئەم دۆخە چاک بکرێت. باوەڕ ناکەم ئێران لە داخستنی ئەم مەرزە سوودێکی وا ببینێ. ئەو کرێکارانەی کە لە هەرێمی کوردستانەوە دێن بۆ مەرزە و بە پێچوانە شەوانەی کە لە ئێرانەوە دێن بۆ سنووری ئەم مەرزە لە دیوی ئێرانەوە داواکارن بە شێوەیەکی ئەمنانە گفتوگۆ بکرێ و چارەسەری کێشەکان بکرێ، چونکە هەزاران ماڵبات لە سنووری هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران بژێوی ژیانیان لە سەرکارکردنی ئەو مەرزەیە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، مەرزی نێودەوڵەتی پەرۆسخان لە نێوان ئیداریی گەرمیان و کۆماری ئیسلامی ئێران.